سلاو هاوڕیان، گۆرانێکی تری بەشی سێم، گۆرانی یاری وەفادارە. سالار مەحموودە، ئەم گۆرانیش نۆتۆ و تابوو فێرکارێکەشمان داناوە. بەڵێ، وەک باسمان کرد گۆرانی یاری وەفادار ئی هونەرمەند سالار مەحموودە، کە باسمان کرد ئەمە نۆتەکەیەتی خەتی تابەگەشی هەمووی دەزانین و کە ئاشنا پێمان. شێوازی مۆزیکەکە چۆنە؟ لێرەوە دەڕۆی هەتا ئێرە، پاشان دووبارەی دەکەوە دیسان ئەلێرەوە هەتاکو ئێرە، واتە ئەو دوو نقطە و ئەو دوو خەتە واتە دووبارەکردنەوە. ئینجار دینە خوارێ، ئەلێرەوە دەڕۆین بەشی دووەم، ئەلێرەوە دەڕۆین هەتاکو کۆتایی، پاشان ئەلێرەوە دووبارەی دەکەینەوە هەتاکو کۆتایی، و ئیتر مۆزیکەکە کۆتایی پێدێ. هەڵبەتە ئێمە ئەو مۆزیکان هەر هەمووییمان سەر لەنوێ ئامادە کردوێتەوە. مەبەستەوەنیە کە لە گرنگی گۆرانەکە مەکەم کردبێتەوە، بەڵام ئێمە بۆ ئاسانی فێرکاری بەکاری دێنین بۆی بەم شێوازەیە، تا بەکەش هێرمانمان شێوە لەگەڵ خۆی، لەگەڵ سەرای، لەگەڵ ئۆتۆکان دووبارەی دەکەیەوە. ئێستا مەگە بێن ئەم مۆزیکە جارێک عەزف بکەین یان بیژەنین بە گیتارەکەمان. مۆزیکەکە بەم شێوازەیە سەیریکە ئەمە لە گۆرانیەکاندا بە تەسویر و یان بە ئەلبومی وێنەی دامانناوە، کە ئێوە دەتوانین استیفادەی لێکەن لە چەند بەش پێکدێت و ئاواز و کوردشتەکانی چۆنە بۆ فێربوونی خۆتان دەتوانن ڕێنە لەگەڵ گۆرانیەکاندا بکەن، کە ئەمیشان هەر لە چەناڵی خۆمان لە یوتیوبدا هەیە. مێلۆدیەکەشی بەم شێوازەیە. بەشی دۆمی پشوێکمان هەیە، دوای ڕێک مۆزیکە لێدەین لاسی دۆ دۆ بەم شێوازەیە. خەتی خوارێ سۆلاسی سی، ئەوجار فا سۆ لا سۆ فا بەشی ئەخیری می فا سۆ لا سۆ فا می. هەموو بەسەرەکەێ دووبارە بەشی دووەمی ئەوجار گەر مۆزیکی یاری وەفادار ئی سالار مەحموود بە خێرایی هەشتا بڕۆین بەم شێوازە دەردەچێ سەیریکە. ئاسانە تۆزە جوێ لێ بگرن، ئینشاءەڵا لێ فێر دەبن.